بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. برایانی ئازیز و خۆشەویستم، لە پرۆگرامی زاد بابەتی شەریعەت و فقه قۆناغی یەکەم گەیشتوینەتە لاپەڕەی 73، لەسەرەوە فائدة إثرائية. فەرموو کاک ئازادی خۆشەویست، بخوێنە. فائدة إثرائية، مسائل. هەندێ بابەت و هەندێ مەسائلمان هەیە. إذا حاضت المرأة بعد دخول وقت الصلاة ولم تكن صلت، فعليها قضاء تلك الصلاة بعد الطهر. ئەگەر ئافرەت کەوتە سوڕی مانگانەوە دوای ئەوەی کاتی نوێژەکان هات، بۆ نمونە سعات 1ی نیمەڕۆ، هێشتا نوێژی نیوەڕۆی نەکردووە، کەوتە سوڕی مانگانەوە و نوێژی نەکردووە، ئەوە کاتێ پاک ئەبێتەوە ئەبێ بە قەزا ئەو نوێژە باتەوە. لو حاضت نهار يوم صومها بطل الصوم ولزمها قضاؤه. ئەگەر لە ڕۆژە لە هەر کاتێکی ڕۆژە کە بە ڕۆژوە، طبعا ئافرەتەکە لە هەر کاتێک کەس کەوتە سوڕی مانگانەوە، ئەو ڕۆژە ڕۆژەکە بەتاڵە بێتەوە ئیتر و ئەبێ طبعا ڕۆژ نەگرێت و دوایی بە قەزای داتەوە. ولو طهرت نهار يوم الصوم وجب عليها قضاؤه ولا يجب عليها الإمساك بقية اليوم. ئەگەر پاک بوویەوە لەو ڕۆژێک کە پاکە بێتەوە، یعنی ڕۆژێک، بۆ نمونە ئەمڕۆ ئیتر دوای نوێژیبیانی هەستی کرد ڕەمەزانە، هەستی کرد پاکۆ بۆتەوە، ئەوە ڕۆژوشی نەگردووە، ئەوە واجب نییە لەسەری ئەو ڕۆژە بگرێ، چونکە تازام نەیگرتووە، بەڵام مادام پاکۆ بۆتەوە ئەو ڕۆژە بێ بە قەزا بداتەوە. بەڵێ. أحكام المستحاضة. ئافرەت جگە لە زەیسانی و جگە لە سوڕی مانگانە حاڵەتێکی هەیە، حاڵەت نەخۆشیە کە خوێن لە گیانی دێت کە پێی ئەوترێ ئیستیحاضە. هەندێ حکم و هەندێ یاسای خۆی هەیە، ئێستا باسی ئەوەکەین. المستحاضة من ترى الدم على أثر الحيض على صفة لا يكون حيضا. طبعا ئیستیحاضە چییە؟ بۆ ئەوەی بزانین، لە دوای حەیز بەدەم حەیزەکەوە خوێنەکە دێ، هەر بەدەم حەیزەکەەوە پاک نابێتەوە خوێنەکە دێ، ئەوە پێوتری خوێنی ئیستیحاضە. ودم الاستحاضة يخالف دم الحيض في أحكامه وفي صفته. دەمی ئیستیحاضە، طبعا خوێنی ئیستیحاضە فەرقی لەگەڵ حەیضە، هەم لە صفەتەکەی، لە شێوە، یعنی شێوەی خوێنەکە، ڕەنگۆمانەی، و هەم لە ئەحکامە شەرعیەکانیشە کە پەیوەندی بە ئیستیحاضەوە هەیە، لەوەش فەرقی هەیە. بەڵێ. كيف تصلي المستحاضة؟ ئافرەتی مستحاضە، ئەمە لە حەیزانیە، لە ئیستیحاضەیە هەیە. ئەم ئافرەتە کە نەخۆشی ئافرەتانە، ئەم ئافرەتە چۆن نوێژەکە؟ تغسل فرجها وتعصبه وتتوضأ لوقت كل صلاة بعد دخول وقتها وتصلي فروض ونوافل. بەڵێ، طبعا خۆی پاکەکاتەوە، داوێنی پاکەکاتەوە و ئەی پێچێت بۆ ئەوی خوێنەکە نەیەت لە کاتی نوێژە، و هەموو نوێژێک دەستنوێژی بۆ ئەگرێت ئەگەر بانگی دا، ینی بانگی دا، بۆ نمونە بانگی نیمەڕۆ دەستنوێژ ئەگرێت، دوای دەستنوێژەکە ئیتر نوێژی فەرز و سوننەتیشی پێواکە، بەڵام بۆ هەموو فەرزێک ئەبێ دەستنوێژ بگرێتەوە، بۆ هەموو فەرزێک. بەڵێ. المستحاضة لها ثلاث أحوال. ئافرەتی مستحاضە سێ حاڵەتی هەیە. الأولى أن يكون لها عادة معلومة فتجلس عادتها فقط. ئافرەت هەیە مثلا عاقڵە، ئەزانێ گشت مانگی، ئەزانێت چی کاتێک کەوتە عادەت، چی کاتێک پاکە بێتەوە. ئەگەر کەوتە ئیستیحاضە ئەم ئافرەتە هەر ڕێک، بۆ نمونە 1ی مانگ ئەکەوێتە عادە، 6ی مانگ پاکە بێتەوە، تەواو، ئەم هەر لەسەر عادەی خۆی ئەڕوا. ئیستیحاضەکە، حەیزەکە تەواو بوو 6ی مانگ، دەسەکاتە خۆی شوها، دەسەکاتە نوێژی تر، تەواو حتا 1ی مانگ ئیش خۆی زانێ. ئەمە جۆرێکیانە. الثانية أن يكون لها عادة معلومة، ألا يكون لها عادة معلومة لكن لها تمييز معلوم، فهذه تعمل بالتمييز فيكون حيضها ما تميز ما تميز ما تميز بسواد أو غلظة أو رائحة، وما عداه استحاضة. ئەمە ئەو ئافرەتەیە کە عادەیەکی دیاریکراوی نییە، یعنی بڵێ لە 1ی مانگەوە تا 6ی مانگ عادەکەی خۆی نازانێت، لێی تێکەڵ بووە، بەڵام عاقڵە، خوێنی حەیز لە خوێنی استحاضە جیاکاتەوە، ئەزانێ ئەم خوێنە حەیض نییە چونکە ڕەش نییە، گەرم نییە. توندیەکیشی پێوە نیە خوێنەکە، خوێنی حەیز توندێکی پێوەیە و غلظە یعنی جۆرێک شل نییە، یعنی تۆجە توندە. سەواد ڕەشە، مەیلە و ڕەشە، ڕائحە یعنی بۆنیشی هەیە، ئەمە خوێنی حەیزە. بەڵام خوێنی ئیستیحاضە غەیری ئەمەیە، ئەم ئافرەتە ئەزانێ ئەمە حەیض و ئەمە ئیستیحاضەیە، بۆیە حەیض بە حەیض حەساوەکە و نوێژ ناکا و ڕۆژیش ناگرێ، کە پاک بووەوە لەوە کەوتە ئیستیحاضە نوێژ و شتی خۆی ئەکا وەکو خۆی. بەڵێ. الثالثة ألا يكون لها حيض معلوم ولا تمييز صالح. ئیستا ئەم ئافرەتە جۆری سێمە فەقیرە، نە عادەی خۆی ئەزانێ نە تەمیزیش ئەزانێ، یعنی نەژ ئەتوانێ لە یەکی جیاکاتەوە. فهذه تعمل بعادة غالب النساء فيكون حيضها 6 أيام أو 7 من كل شهر وما عداه استحاضة. ئەمەیان چیەکە هیچ نازانێ، سەری لێ تێک چووە، ئەزانێ خوێن خوێنە و تەواو، هەر نا یعنی نازانێ چی بە فەقیرە. ئەمە هەموو جارێک پێی بڵێن کەوا لە یەکی مانگەوە تا 6 یان تا حوتی مانگ حەسابی حەیزی بۆ بکە، باقیەکەشی حەسابی پاکێتی بۆ بکە. تەواو، شاری تری نییە. یەکی مانگ یەکی یەکەم ڕۆژ. یعنی 6 ڕۆژ دانا یان 7 ڕۆژ فەرقی نییە، 6 تا 7 ڕۆژ و حەیز حەساوکە، 23 یان 24 ڕۆژ و پاکێتی حەساوکە. فائدة إثرائية. فائدەیەکی سوودبەخش. المستحاضة لها حكم الطاهرات في كل شيء فيصح صومها وصلاتها وطوافها وتحل لها القراءة ومس المصحف والجماع. ئەم بابەتە گرنگە، ئەو ئافرەتەی کە ئەکەوێتە ئیستیحاضە، نەک سوڕی مانگانە، نەک زەیسانی نەخۆشی ئافرەتان، ئەوە ئەو ئافرەتە حکمی کەسێکی پاکی هەیە، بۆیە ڕۆژەکەی صحیحە، نوێژەکەی صحیحە، تەوافی ماڵ خوا ئەتوانێ بکە، ئەتوانێ قورئان بخوێنێت، ئەتوانێت دەست داتە قورئانەوە. طبعا ئەمە هەر ئەمانە وتمان ئەوە کێشە ئەتوانێ، بەڵام بەسەر ڕەئی ئەمان و حتا دروستبوونیش مێردیش لەگەڵیا دروستە اعتیادیە. فلا فرق بين المستحاضة وبين الطاهرات في شيء من الأحكام إلا في وجوب الوضوء عليها لكل صلاة بعد دخول وقتها. ئەڵێ فەرق نییە لە بینی مستحاضە و لە بینی پاک، یعنی کەسی پاک و کەسێک کە نەخۆشی ئافرەتانی هەیە، هیچ لە ئەحکامەکانە هیچ فەرقی نییە ئیلا لە یەک شتا نەبێ، فەرقەکەی لە یەک شتایە. ئەوەی پاک بێت و مستحاضە نەبێ دەست نوێژێک ئەتوانێت چەند نوێژێکی پێوە بکە، یعنی چەند فەرزی پێوە بکە. بۆ نمونە نوێژی زوحا دەست نوێژ ئەکرێ ئەتوانێت نوێژی نیوەڕۆژ بکە، ئەتوانێت نوێژی عەسریش بکە، ئەتوانێت نوێژی مەغریبیشی پێوە بکە، نوێژی عیشایشی پێوە بکە. بەڵام ئەوەی لە ئیستیحاضەیە واجبە لەسەری گشت فەرزێک دەست نوێژە بگرێتەوە بۆ فەرزەکە و سوننەتەکانیشی پێوەکە، گشت فەرزێک، یعنی بۆ نیوەڕۆ دەست نوێژەکە گرێ، هەروەها بۆ عەسریش، هەروەها بۆ مەغریبیش، هەروەها بۆ عیشایش، ئیتر نیوەڕۆ و سوننەتەکانی پێش و پاشیشی پێوەکە دروستە. بەڵێ. أحكام النفساء. ئەحکام دێ یاساکانی ئافرەتی زەیسانی، ئەو ئافرەتی کە هالە زەیسانیە پاش مناڵ بوون. النفاس هو الدم الخارج من رحم المرأة بسبب الولادة، وهو بقية الدم الذي احتبس في مدة الحمل، وصفته كصفة دم الحيض غالبا. ئەڵێ نیفاس ئەو خوێنەیە کە لە داوێنی ئافرەت دەرئەچێ بەهۆی مناڵبوونەوە. ئەم ئەڵێ ڕەئی وایە، ئیتر نازانم قوب چی ئەڵێ، ئەڵێ ئەو خوێنەیە کە لە کاتی ئەو ماوەی کە ناکەوێتە عادەوە، لە ماوەی ئەو حەملە چوار نۆ نۆ مەسە 9 مانگ ناکەوێتە، ئەڵێ ئەو خوێنەیە کە کۆ بۆتەوە. ئەمە ئەڵێ صفەتی ئەو خوێنەشە وەکو خوێنی حەیز وایە لە ڕەشیا و لە ئینا. والله أعلم. أقل مدة النفاس. كمترين مدة نفاس. لا حد لأقله. حدێکی کەمی نییە، لای کەمەکەی دیار نییە. وقد يمتد أياما. جاری وای شەیە یعنی چەند ڕۆژێک ئەڕوا. وأكثره 40 يوما فما زاد عليه فهو استحاضة. لای زۆرەکەی 40 ڕۆژە، لە 40 ڕۆژ تێپەڕی کرد حسابی زەیسانی بۆ ناکرێتر، حسابی استحاضەی بۆ کرێ، یعنی بێ نوێژ و ڕۆژوو بگرێ. والنفاس كالحيض فيما يحل. بەڵێ نفاس و حەیض یەک حسابیان هەیە، چی حەڵاڵە و چی حەڵاڵ نییە، یەک شتە. كالاستمتاع منها من بما دون الفرج. بۆ نمونە کە مێرد نزیکە بێتەوە جگەل لە جیماع شتەکانی تر دروستە. وفيما يحرم. حتى لە حرامەکانیشە. كالوطء في الفرج ومنع الصوم والصلاة والطلاق والطواف واللبث في المسجد. ئێمە وتمان لە حەیزە ئەمانە حرامە، عەینەن لە مەشە حرامە، یعنی لە زەیسانیشیان حرامە. بۆ نمونە جیماع لە فەرج، بۆ نمونە ڕۆژ و منعکرێ، سەڵات منعکرێ، تەلاق نابێ بدرێ، لەو کاتانە پیاو نابێت تەلاق بدا، تەوافکردنی ماڵی خوای پەروەردگار. نابێت مانەوە لە مزگەوت نابێ بەڵێ. وفي وجوب الغسل على النفساء عند انقطاع دمها كالحائض ويجب عليها أن تقضي الصيام دون الصلاة. حتى لە واجب بوونی غوسلیش ئەڵێ کاتی واجبە بێ غوسل لەسەری کە خوێنەکە ببڕێ ئەو کاتانە ڕۆژەکانی بە قەزا ئەداتەوە بەڵام نوێژ بە قەزا ناداتەوە عینەن وەکو حەیز وایە. فإذا انقطع دم النفساء قبل الأربعين فقد انتهى نفاسها فتغتسل وتصلي ويباح لها ما منعت منه. ما منعت منه. ما منعت منه. بەڵێ ئەمە بابەتێکی گرنگە ئەم خاڵی ئەخیر ئەگەر ئافرەت پێش 40 ڕۆژەکە پاک بوویەوە ئافرەتی زەیسانی پێش 40 ڕۆژەکە پاک بوویەوە ئەڵێ تەواو خۆی ئەشوا نوێژەکە ڕۆژوو ئەگرێ هەرچی کە حەڵاڵ بۆ بۆی پێشەوە حەڵاڵە بێ. فائدة إثرائية. فائدەیەکی دەوڵەمەندکەری تر. إذا ألقت الحامل ما تبين فيه خلق الإنس خلق, خلق إنسان. خلق الإنسان. خلق إنسان. خلق إنسان بأن كان فيه تخطيط فلها أحكام النفساء. بەڵێ طبعا ئافرەت ئەگەر شتێکی لێ بەر بوویەوە یعنی قەزی مناڵ مناڵێکی لەبار چوو کە خەڵقی ئینسانی پێوە دیار بوو ئەوە حکمی زەیسانی هەیە خوێنەکانی پاش ئەوە حکمی زەیسانی هەیە بەڵام بەو مەرجە خەڵقی ئینسانی پێوە دیار بێ مناڵەکە یعنی دەست و قاچ و ئەمانە. والمدة التي يتبين فيها خلق الإنسان في الحمل 3 أشهر غالبا وأقلها 81 يوما. چی کاتێک یعنی مناڵ کە لەبار بچێ خەڵقی بەشەری پێوە دیارە 81 ڕۆژ کەمتر نەبێ لە 81 ڕۆژ بەسەرەوەی تر دەرەکەوێ زۆر جار لە سێ مانگانەوە دەرەکەوێ کەوابوو ئەگەر لە سێ مانگ کەمتر بێ یعنی لە 81 ڕۆژ کەمتر بێ ئەوە حکمی نەفەسائی نییە بەس ئەگەر لەباری بچێ بە لە پێش ئەوە ئەگەر لەباری بچێ و حکمی نەفەسائی هەیە یعنی لە دوای ئەوە عەفوەن لە دوای ئەوە بەڵێ. وإن ألقت الحامل علقة أو مضغة لم يتبين فيها تخطيط إنسان لم يعتبر ما ينزل بعدها من الدم نفاسا فلا تترك الصلاة ولا الصيام. بەڵێ ئەوە لەو کاتە کە مادام نەگەیشتۆتە 81 ڕۆژ و هینی ئینسانی پێوە دیار نییە ئیتر حەسابی ئەو خوێنە حەسابی خوێنی فەسادی بۆ کرێت خوێنی شێواو حەسابی خوێنی زەیسانی بۆ ناکرێت یعنی نوێژ و ڕۆژ وەکو خۆی ئەگرێت. بەڵێ. الفرق بين دم الفساد ودم الحيض والاستحاضة. فرقی بینی دەمی شێواو خوێنی شێواو خوێنی حەیض خوێنی ئیستیحاضە فەرقەکانیان چییە؟ النساء فيما يتعلق بنزول الدم 4 الضروب. یعنی دەربارەی ئافرەت و خوێنەکانی کە لێدا ئابەزێت چوار جۆرە. طاهر ئافرەتمانەیە طاهرە و پاکە. وحائض. هەندێک جار هەیە حائیزە و سوڕی مانگانە هەیە. ومستحاضة. مستحاضە ئەوەیە کە خوێنی نەخۆشیە لە پاش حەیز. وذات دم فاسد. و خوێنی شێواو. فالطاهر ذات نقاء. ذات النقاء. ذات النقاء. طاهرة وديارة پاکە و تەواو. والحائض من ترى دم الحيض في زمنه بشرطه. حائض ئەوەیە کە وەکو باسمان کرد لە کاتی خۆیان خوێنەکە بینی یان هیچ نەبێ خوێنەکە شەرط و شروطەکانی خوێنی حەیزی تایە وەکو ڕەشی و غلظەت و بۆن. والمستحاضة من ترى الدم على أثر الحيض على صفته لا يكون حيضا. مستحاضة ئەوەیە کە لە پاش حەیز دێ صفەتی حەیز استحاضەی تایە و حەیزیش نییە لە پاش تەواوبوونی حەیز. وذات دم الفساد من يبتديها دم لا يكون حيضا. ئەمە دەمی فەساد چییە شێواو ئەوەیە کە لەو بەینانە لە حاڵەتێکە خوێن تێت یان ئەوەی کە مناڵەکە وتمان بەرەبێتەوە پێشی ئەوەی ببێتە ئاساری مناڵی پێوە دیار بێت ئەو پێوترە خوێنی فەساد یعنی خوێنی شێواو. فكل دم تراه المرأة في غير وقت الحيض أو غير متصل به فهو دم فساد. هەر خوێنی ئافرەت ببینێ کە بزانێم خوێنە حەیز نییە و ڕەبتیش نەبوو لەگەڵ حەیزەکە متصل نەبوو یەکسەر لە دوای حەیزەکە ئەوە ئیتر پێوترە خوێنی شێواو. ودم الفساد لا يترتب عليه أثر فلا يمنع من الصلاة ولا الصوم وهو نجس وناقض للوضوء. طبعا خوێنی شێواو خۆشەویستەکانم هیچ ئاساری هینی پێوە نییە، هیچ ئاسارێکی نییە کە نەمەنعی نوێژەکە نەمەنعی ڕۆژوەکە، نەپیسە، طبعا پیسە و ڕۆژوو دەستنوێژ ئەشکێنێ بەڵام منعی نوێژ و ڕۆژوو ئەمانە ناکە. ئەی باشە لەوە چێکی بێژێ باشە مامۆستا تۆ چوارت وت، ئەی زەیسانی، ئەی زەیسانیمان چۆن باس نەکرد؟ جا لێرە ئەم ملاحەزەی النفاس. كالحيض في جميع ئەوە بۆیە باسی زەیسانیمانەکە زەیسانی و حەیزێکێکە لە هەموو ئەحکامەکانیان. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحابته أجمعين.